دوای ئەوەی کە بەڕێز جەنابی جێگری سەرۆکی حکوومەت ڕاستپێراین بۆ ئەوەی کە ئامادەکاری بکەین بۆ مەرجی تەوێڵە و هەموو ئامادەکاریەکانمان تەواو کرد و دواتر وەوزی حکوومەتی عێراقی سەردانی مەرجی تەوێڵەی کرد و پشکنینی بۆ هەموو ئەو بابەتانە کرد کە خۆی بۆی هاتبوون. دواتر خراوەتە بەردەستی سەرۆک وەزیران و سەرۆک وەزیران موافقەتی لەسەر کردووە بە پێی ئەوەی کە ئێمە بەدواداچوونی وردمان کردووە سەبار بە نێودەوڵەتی کردنی مەرجی تەوێڵە. نووسراوەکان هەموو گەێنراونەتە وڵاتی ئێران لە ڕێگەی سەفێری عراق لە تاران بۆ ئەوەی کە بتوانین لایەنی ئێرانی ڕەزامەند ببێ بە ڕەزامەندبوونی لایەنی ئێرانی ئەو کاتە وڵاتی عێراق و هەرێمی کوردستان ئامادەکاری بۆ نێودەوڵەتی کردنی مەرجی تەوێڵە دەست پێکا و هەموو فەرمانگەکانی هەباتە ئەو جێگەیە کە پێویستن و حکومەتی ئێرانیش بە هەمان شێوە لە دی و ئەو دی و ئەو کاتە لە نەتیجە بۆ کردنەوەی بەڕووی هاوڵاتیانی پارێزگای هەڵەبجە و هەڵەبجە لە گۆشەگیری کردن ئەوە یەکێکە لە هەنگاوەکانی ئێمە کە هەر لە سەرەتای ساڵی نوێوە ڕامان گەیان نبوو کە هەڵەبجە لە گۆشەگیری ڕزگارەکەین و یەکێکە بێ لە پرۆژە ستراتیژیەکان کە ئێمە لەسەری بڕێ